سەبارەت بە چۆنێتی ئیشکردنی مولدەهلیەکانی قەزای کەلار بۆ مانگی حەوت هەر کاتێک کارەبا بڕیا لە شەو و ڕۆژە پێویستە خاوەن مولدە بخاتە ئیش و کارەبا بە هاوڵاتیان بدا نرخەکەی 8000 نیوە بۆ هەر ئەمپیرێک کارەبا زۆر ئەبڕێ بەرامبەر بە 240 سەعاتە لە سەرەتە لە کۆتایی مانگ ئەگەر 240 سەعاتی نەدا خاوەن مولدە ئەو کاتە ئەیبڕێنە بەر مانگی 8.